کانی خواردنەوەی شربەتی فرێش. شربەتی فرێش بەسوودە بۆ منداڵان، چونکە بڕێکی زۆر پێکاتەی خۆراکی تێدایە، وەک کانزاکان و ڤیتامینەکان. خواردنەوەی کوپێک شربەتی فرێش لە بەیانیاندا وا ئەکات هەست بە چالاکی جەستە بکەی. شربەتی فرێش ڕۆڵێکی بەرچاوی هەیە لە زوو چاکبوونەوە لە کاتی توشبوون بە پەتای وەرسی. شربەتی فرێش بەسوودە بۆ ماسولکە و بەهێزی ئەکات. خانەکانی پێست نوێ ئەکاتەوە و لەش پاک ئەکاتەوە لە مادە زیانبەخشەکان.